بنکی روشنبیری دا حقوقی سر با بری وبراتی روشنبیری کرکوک با هاوکاری کمیته رخصنی دا حقوقی یکجهتی نیشتمانی کردستان با مدبونی ژمارێک لا روشنبیران و لێپرسراوانی حزبی و حکمی و جماوەرێکی زۆر کۆڕێکی بۆ پەرلەمانتار فەرهاد سەنگاوی ئەندامی پەرلەمانی کوردستان لا سەر فراکسیۆنی سەوز ڕێکخست. لەو کۆڕەدا کۆرجێڕ باسی لا مێژووی شارەکانی عراق کرد و پاشان تیشکی خستە سەر کوردستانی بوونی بەشێک لەو شارانە و چەندین بەڵگەی مێژوویشی بۆ سەلمانی قسەکانی هێنایەوە. لە بەشێکی دیکەی ئەو کۆڕەدا ئەو پەرلەمانتارە ئاماژەی با ڕۆڵ و خەبات و تێکۆشانی یەکێتی نیشتیمانی کوردستان لە پێش پرۆسەی ئازادی عراق و لەو ناوچانە و هەروەها لە دوای پرۆسەش مامەڵەی حەکیمانی هەڤاڵ مامجەلال لە پاراستنی برایەتی و پێکەوە ژیانی نێوان پێکهاتەکانی ناوچەکە و قەزاکە بە تایبەتی کرد. ئەم ناوچانە ناوچەیەکن کە هەموو کێشەی کورد لەسەر ئەم ناوچانەیە لە سەد ساڵی ڕابردووە. ئەوەی کە بۆی کراوە وەکو پێویست نییە، کاری بۆ کراوە، خەباتی بۆ کراوە، پێشمەرگە هاتوون ئەم ناوچانە پارێزنەوانە هەمووی گرنگن. بەڵام لە ڕووی چونکە داگیرکە دەچێتە هەر وڵاتێک لە ڕووی ئەدەب و هونەر و زمان و کەڵچەرەوە و نەتەوەی داگیرەکە، تا ئێستا وەکو پێویست بەرنامەیەکی دیاریکراو نییە و وەکو پێویست کار نەکراوە بۆ ئەوەی خەڵکی ئەم ناوچانە لە ڕووی نەتەوەی و نیشتیمانیەوە هوشیار بکرێنەوە و ڕابردووی خۆیان و پێویستیەکانی خۆیان و داهاتووی خۆیان بۆ باس بکرێ کە کورد و کوردستان لە ناوچە داگیرکراوەکان ئەبێت چۆن بێ و پەروەردەی نەتەوەی و نیشتیمانی ئەبێت چۆن بێ. بەداخەوە ئەوە کە موکورتەیەکی گەورەیە تا ئێستا کە وەکو پێویست نەکراوە. ئەوەندەی کە من ئاگام لێیە هەموو حیزب ڕێکخراوەکانی کوردستان باسی ناوچە داگیرکراوەکان ئەەکەن، هەموو حیزب ڕێکخراوەکانی کوردستان باسی گرنگی ئەو ناوچانە ئەەکەن. ڕاستە، بەڵام ئەوەی کە زۆرتر خەمی لەم ناوچانە خواردبێ یەکێتی نیشتمانی کوردستان بووە، هەتا لە جۆری ئیدارە و مەکتەب و بەخێوکردن و ئەوانەشەوە یەکێتی خەمێکی زیاتری خواردووە لە لایەنەکانی تر. هەموو لایەنەکان پێکەوە کاریان کردووە، بەڵام یەکێتی کاری زۆرتر بۆ ئەم ناوچانە کردووە. حميد أبو بكر بدر خان.